ئەمڕۆ تەمانەمە لە نووسنگگەی پەرلەمانی کوردستان پێشوازیمان کرد لە کاندیدانی لایەنە سیاسیەکان کە هاتبوونە نووسنگەوە ئەو کاندیدی ئەنجومەنی پارێزگای هەڵەبجە بوون کە پێشتر اتفاقە بۆ لە بینیانەکە ئەنجومەنی بۆ پارێزگای هەڵەبجەدابێ بەپێی ماس یاسای ژمارەیەکی ساڵی 2015 هەبوو هەر بەپێی ئەو یاسایە استثنای کردووە لە یاسای ژمارە سێی ساڵی 2009 ئەنجومەنی پارێزگای هەڵەبجەش وەکو سەرجەم پارێزگەکانی تر توانێت خاوەنی ئەنجومەنێک بێت کە بە تەعیندا بنێت لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە دوای ئەو کە ناوەکانیان پەسەند دەکرێت لە وەزارەتی ناوخۆوە و ئەو نوێنەری لایەنە سیاسیەکان کە کاندیدی ئەنجومەنی پارێزگای هەڵەبجە بوون دوو داواکاریان لە ئێمە هەبوو یەکەم یاداشتێکیان پێبوو داوایان کرد لە نووسنگەی پارلەمان کە بەرزی کاتەوە بە سەرۆکایەتی پارلەمان کە پارلەمان بە ڕۆڵی چاودێری خۆی هەڵبستێت لە ئەوەی کە تا ئێستا بۆچی ئەو ئەنجومەنە بۆ پارێزگای هەڵەبجەدانەنراوە بۆ خاڵی دووەمیشی داوایان کرد کە ئێمە وەکو نووسنگەی پارلەمان لە هەڵەبجە لەگەڵ محافەزا تەنسیقی بکەین بۆ ئەوەی کە بۆ ئەوەی کە هەموو سەرجەم لایەنە سیاسیەکان بانگهێشت بکەین جارێک تێکگە ڕێککۆبوونەوەکانیان دەست پێ بکاتەوە وە لەسەر سیغەیەک ڕێ بکەون ئەگەر پێشتر کێشەیەک گرفتێکیان هەبوو بێ ئێستا وازە و کێشە و گرفتانە بێن وە ئەو لەسەر ئەو ناوانە ڕێکم کە 25 ناوە بۆ بنێرە بۆ ئەنجومەنی وەزیران بۆ ئەوەی بڕیاری دامەزانیان بۆ دەر نوێنەری لایەنەکان ئامادە بوون بەس یەکێتی نیشتیمانی کوردستان ئامادە نەبوو بوو و ئێمە خاڵی یەکەمی داواکاریەکەر ئەمڕۆ بەرزیەکەینەوە بۆ سەرۆکایەتی پارلەمان و خاڵی دووەمیشی لەگەڵ پارێزگا قسەکەین کە ئەو بانهێشتی سەرجەم لایەنە سیاسیەکان بکات بۆ ئەوەی کە کۆبنەوە دیسانەوە جارێکی تر دەست بکرێتەوە بە وتووێژ و گفتوگۆ و ئەو کێشە و گرفتانی کە پێشتر هەبوو چارەسەر بکرێت و بۆ پارێزگای هەڵەبجەش وەکو پارێزگاکانی تر بتوانێت بگاتە سیغەی کۆتایی کە ئەمیش خاوەنی ئەنجومەنێک بێت ئەنجومەنێکی چاودێری ئەنجومەنێکی ڕەقابیەکە پێم وایە کە دەستگایەکی گرنگە لە هەڵەبجە و ئەتوانێت ئەو دەستگایە چاودێری بێ بەسەر کارەکانی پارێزگاوە و ئەو دامو دەستگایانی کە لە سنووری پارێزگای هەڵەبجە